بیرکاری پۆلی سێیەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 24. پێداچوونەوەی کۆ کردنەوە مانای چییە؟ مانای ئەوەیە ئەگەر هاتوو بتەوێ دوو ژمارەی کۆ بکەیەوە بۆ وێنە 138 و 265. ئاسانترین ڕێ ئەوەیە ژمارەکان ئەوها لە ژێر یەک بنووسین. 138 کۆ 265. پاشان هەمیشە لە لای ڕاست دەست پێ بکە خانەکان لەگەڵ یەک کۆ بکەوە. خانەی یەکان هەشت، خانەی یەکان پێنج، کەواتە دەست بکە بە کۆکردنەوەی یەکان. هەشت کۆ پێنج یەکسانە بە 13. 13، سێیەکە لێرە دەنووسرێ، یەکەکە لێرە دەنووسرێ. چونکە 13 لە دوو خانەی پێکهاتە، لە دوو ڕەنووسی، ڕەنووسی یەکان و ڕەنووسی دەیان. کەواتە ڕەنووسی دەیان ئەو یەکەیە دەبی لەگەڵ ڕەنووسەکانی دەیان کۆ بکرێتەوە. لەبەر هەندێ دەنووسین 13، یەکانەکە لێرە، دەیانەکە لێرە. ئەوجە ئێستا ئەوە دەیانەکانە کۆ دەکەینەوە، خانەی دەیان لە هەنگاوی دووەم. یەک و سێ و شەش کە کۆی دەکەینەوە، یەک و سێ چار، چار و شەش 10، دەش دیسان دوو ڕەنووسە، خانەی یەکان، خانەی دەیان و خانەی سەدان. کەواتە خانەی دەیانەکە سفرەکە دەنووسرێ لێرە، بەڵام سەدانەکە کە یەکەکەیە لەگەڵ ئەو سەدانە کۆ دەکرێتەوە. یەک کۆ یەک دوو، دوو کۆ دوو یەکسانە بە چار، لە هەنگاوی سێیەم دەنووسین چار. سەرجەمی کۆکردنەوەی ئەو دوو ژمارەیە یەکسانە بە 403. 403. ئەو جارەی ژمارەش کەم هەیە، 325 لەگەڵ کۆی دەکەمەوە لەگەڵ 67. 67 تەنیا دوو ڕەنووسە، هەموو ژمارەکان ڕەنووسی یەکیان هەر هەیە، بەڵام مەرج نیە ڕەنووسی دەیان و ڕەنووسی سەدانیان هەبی. کەواتە هەموو ژمارەکان دەبی خانەی یەکانیان لە ژێر خانەی یەکان دانێین. ئەمن نابی ئەوها بنووسم 325 کۆ 67، ئەوە هەڵەیە، چونکە 67 خانەی سەدانی نییە، تەنیا خانەی دەیانی هەیە، دەبی ئەوها بنووسم 67، دەنا هەڵە دەردەچی. کەواتە هەمیشە لای ڕاستەکە دەبی ڕێک بی، بەڵام مەرج نییە لای چەپ ڕێک بی. لای چەپ هەندەک جار یەک ڕەنووس هەیە، هەندەک جار دوو هەیە، هەندەک جار سێ هەیە، بە گوێرەی ژمارەکان. ئێستا هەنگاوی یەکەم ڕەنووسی یەکان لەگەڵ یەک کۆ دەکەمەوە، پێنج کۆ حەفت یەکسانە بە 12. دووەکە لێرە دەنووسرێ، بەڵام یەکەکە لە خانەی دەیان دەنووسرێ. ئەوجا خانەی دەیان کۆ دەکەمەوە، یەک کۆ دوو سێ، سێ کۆ شەش نۆ، دەنووسم لێرە نۆ. خانەی سەدان تەنیا سێم هەیە، لێرە هیچم نییە، سفرم هەیە. تەنیا سێم هەیە، سێ و سفر هەر دەکا سێ، سێیەکەش دەنووسمەوە. سەرجەمەکە یەکسانە بە 392. لێرەش دیسان. دوو ژمارەم ئەو جارەی سێ ژمارەم هەیە 591 173 290 هەرسێکیان کۆ دەکەمەوە. خانەی یەکان کۆ دەکەمەوە ئەو خانە یەکانە یەک کۆ سێ کۆ سفر یەکسانە بە چار. خانەی دەیان نۆ کۆ حەفت کۆ نۆ. نۆ و نۆ 18. 18 و حەفت 25. پێنجەکە لێرە دەنووسرێ، بەڵام دووەکە دەینم لێرە دەینووسم. ئەوجە خانەی سەدان کۆ دەکەمەوە. دوو کۆ پێنج حەفت کۆ یەک هەشت کۆ دوو دە. ئەو جارەی دەیەکەی هەموو دەنووسم پێویست ناکات چونکە خانەی هەزارانم نیە تەنیا سفرەکەی بنووسم یەکەکەی لێرە بەڵام هەر ئەویش دەبی سفرەکە لێرە بنووسم یەکەکە لێرە پاشان یەکەکە دێتە خوارێ بەڵام یەکسەر هەموو دەیەکەی دەنووسم خانەی سەدان و خانەی هەزاران ژمارەکە بووە چەند؟ سەرجەمەکە 1054. 1054. لێرە دوو ژمارەم هەیە 260 755. ڕەنووسی یەکان کۆ دەکەمەوە سفر و پێنج هەر پێنج. شەش و پێنج 11. یەکەکە لێرە دەنووسرێ یەکەکەی دی لێرە. یەک و دوو حەفت یەکسانە بە 10. هەمووی دەنووسم دەیەکە چونکە هیچ لێرە نەمایە. کەواتە ژمارەکە بووە 1015. 1015. ئەوە لاپەڕە 24 تەواو بوو. ئێستا لاپەڕە 25. ساغ بکەوە پرسیاری ژمارە یەک. ڕوونی بکەوە بۆچی یەکەم جار یەکانمان کۆ کردەوە پاشان دەیان. بۆچی یەکان کۆ دەکەینەوە پاشان دەیان کۆ دەکەین؟ چونکە کاتی یەکان کۆ دەکەینەوە هەندێک جار یەکانەکە لە دوو ڕەنووس پێک دێ، تەنیا یەکەکیان دەنووسین، ڕەنووسەکەی دی دەبەینە لای دەیان. لەبەر هەندێ دەبی یەکانەکەی کۆ بکەینەوە. ئێستا کۆ بکەوە پاشان نزیک کردنەوە بەکار بینە هەتا بزانی ئایا وەڵامەکەت گونجاوە، ئایا وەڵامەکەت شیاوە، ئایا وەڵامەکەت باشە، زۆر هەڵەت نەکردیە. هەر لەبەر هەندێ. کەواتە با ئەمن پێش هەموو شتەک نزیک کردنەوە بەکار بینم. 224 لە چ نێزیکە؟ لە دووسەدی. 511 لە چ نێزیکە؟ لە پێنجسەدی. ئەگەر دووسەد و پێنجسەدی کۆ بکەمەوە دەبیتە 700. کەواتە ئێرە کە کۆ دەکەمەوە پێویستە ژمارەکم سەرجەمەکەی بکاتە ژمارەک نێزیک بی لە 700. ئێستا خانە یەکان کۆ دەکەمەوە چار کۆ یەک یەکسانە بە پێنج. لێرە دەنووسم پێنج. خانەی دەیان کۆ دەکەمەوە دوو کۆ یەک یەکسانە بە سێ. سەدان کۆ دەکەمەوە دوو کۆ پێنج یەکسانە بە حەفت. 735 نێزیکە لە 700. کەواتە وەڵامەکەم گونجاوە شیاوە. وەڵامە چی باشە؟ هەڵەم نەکردیە. پرسیاری سێ. خانەی یەکانەکان کۆ دەکەمەوە هەشت. کۆ دوو یەکسانە بە 10. ئەوەی ڕاستی بی ئەمن وەچی کتێبەکەی ناکەم، ئەمن دەیەکەی هەمووی لێرە دەنووسم، بەڵام لە بیرم نەچی ئەو یەکەی پاشان کۆ بکەمەوە لەگەڵ نۆ و حەفتەکەی ئەوجا بینووسمەوە. ئێستا. نۆ کۆ حەفت 16 کۆ یەک 17. ئێستا ئەوجە یەکەکەی لا دەبەم دەنووسم 17. دەبی دیسان ئاگام لەو یەکەی بی، ئەو یەکە کەسکە کۆی بکەمەوە لەگەڵ خانەی سەدان. دوو کۆ ئەو یەکە یەکسانە بە سێ، ئەوجە ئێستا دەنووسم سێ. کەواتە ئەو ڕێگایەش هەیە لە چێ خانەکان دەنووسی. پرسیاری چار، ئەو جارەی وەچی کتێبەکەی شەش کۆ دوو یەکسانە بە هەشت، حەفت کۆ شەش یەکسانە بە 13. سێی لێرە دەنووسم، یەکەکەی لێرە دادەنێم لەگەڵ خانەی سەدان. ئێستا یەک کۆ پێنج کۆ حەفت، یەک و پێنج شەش، کۆ حەفت 13، شەش و حەفت 13، 13 هەمووی دەنووسم. 1338. ئێستا ڕاهێنان و شیکارکردنی پرسیارەکان کۆبکەوە، پاشان نزیککردنەوە بەکاربینە هەتا بزانی وەڵامەکەت گونجاوە. لەبیرم چوو لێرە نزیککردنەوە بەکاربینم. 298 نزیکی بکەمەوە دەبیتە 300. 72 نزیک کەمەوە یەکسانە بە 100. کەواتە ژمارەکەم دەبی نێزیک بی لە 400. 370ش نێزیکە لە 400، کەواتە وەڵامەکەی من باشە، هەڵەم نەکردیە. لێرە 576ی نێزیک کەمەوە یەکسانە بە 600. 762ش نێزیک کەمەوە یەکسانە بە 800. کەواتە ژمارەکە دەبی نێزیک بی لە 1400ی. 1338یش هەرچەندە زۆر نێزیک نییە لە 1400ی، بەڵام گونجاوە، شیاوە، چونکە ئەمن هەردووکیانم گەورە کرد ئەو دوو ژمارەیە. ئێستا پرسیاری پێنج، با نزیککردنەوەکەی بکەم. 321ی دەکەمە 300، 268یش دەکەمە 300، کۆیان دەکەمەوە یەکسانە بە 600. ئێرە لە کاتی کۆکردنەوە پێویستە ژمارەک یەکسان بی، نێزیک بی لە 600 بەدەستم بێ. خانە یەکان یەک و هەشت نۆ، دوو شەش هەشت، سێ و دوو پێنج. 589 نێزیکە زۆر لە 600. پرسیاری شەش، سێ کۆ هەشت 11، یەکەکە لێرە دەنووسم، یەکەکەی دی لێرە، یەک و حەفت هەشت، هەشت و شەش 14، چار لێرە، یەک لێرە، یەک و یەک دوو، دوو سێ پێنج. ئێستا نێزیکیان دەکەمەوە 173 نێزیکی 200ە، 368 نێزیکی 400ە، ژمارەکە دەبی نێزیک بی لە 600. 541 هەرچەندە زۆر نێزیک نییە، بەڵام دیارە کە هەڵەم نەکردیە، چونکە ژمارەکانی خۆم گەورە کرد. پرسیاری حەفت، نێزیککردنەوەکەی بکەم. 284 نێزیکە لە 300، 325یش نێزیکە لە 300، کاتە دەبی نێزیک بی لە 600 ئەنجامی کۆکردنەوە. ئێستا کۆیان دەکەمەوە، چار و پێنج نۆ، هەشت و دوو 10، سفرەکە لێرە دەنووسم، یەکەکە لێرە، یەک و دوو سێ، سێ و سێ شەش، کاتە زۆر زۆر باشە. 609 زۆر زۆر نێزیکە لە 600. پرسیاری هەشت، نێزیککردنەوەکەی بکەم. 629 نێزیکە لە 600، 67یش نێزیکە لە 100، کۆیان دەکەمەوە دەبیتە 700. ئێستا کۆ دەکەمەوە لێرە. 9 کۆ 7 یەکسانە بە 16، 6 لێرە، 1 لێرە. ئەوجا 1 و 2 3، 3 و 6 9، ئەو شەشەی ئێرە بە تەنیایە هیچی لەگەڵ نیە، لێرە وەکو ئەوەی وایە سفڕ هەبی، شەشەکە هەر دێتە خوارێ. 696 زۆر زۆر نێزیکە لە 700. کەواتە وەڵامەکەم گونجاوە، شیاوە. ئێستا پرسیاری ژمارە 9. پرسیاری 9، سێ ژمارەم هەیە لە ژێر یەک نەنووسرایە، بەڵام ئەمن دەبی خانەی یەکان لەگەڵ خانەی یەکان لەگەڵ خانەی یەکان کۆ بکەمەوە. 9 کۆ 6 15، 15 کۆ 2 17، هەفتەکە لێرە دەنووسم، یەکەکە لێرەی دادەنێم کۆی بکەمەوە لەگەڵ خانەی دەیان. ئەوە خانەی دەیان، خانەی دەیان، خانەی دەیان. کەواتە 1 و 1 2، 2 1 3، 3 و 2 5، دەنووسم 5. ئێستا خانەی سەدان دووەکەیە، سێکەیە، دووەکەیە. 2 کۆ 3 5، 5 کۆ 2 7، دەنووسم 7. ئەوجە ئێستا ژمارەکان نێزیک دەکەمەوە. ئەو ژمارە 219 دەبیتە 200، ئەو ژمارە 316 یەکسان دەبی بە 300، ئەو ژمارە 222 یەکسانە بە 200. لە کاتی کۆکردنەوە 200 و 300 و 200 یەکسانە بە 700، 757یش یەکسان دەبی نێزیکە لە 700. هەڵەم نەکردیە. ئێستا بێمە لای پرسیاری ژمارە 10. پێش هەموو شتێک نێزیکردنەوەکەی بکەم. 267 نێزیکە لە 300، 741 نێزیکە لە 700، 109 نێزیکە لە 100. کۆیان دەکەمەوە 300 و 700 و 100 یەکسانە بە 11,000، یەکسانە بە 1100، ببورن، یەکسانە بە 1100. ئێستا کۆیان دەکەمەوە. خانە یەکان، خانە یەکان، خانە یەکان. 7 و 1 8، 8 و 9 یەکسانە بە 17. ئەو جارەی یەکەکەش لێرە دەنووسم، پاشان کۆی دەکەمەوە لەگەڵ خانەی دەیان. کاتە ئەو یەکەش لێرە دەنووسم. ئێستا خانەی دەیەکان کۆ دەکەمەوە. 6 کۆ 4 10، کۆ 0 هەر 10، کۆ 1 11. کاتە یەکەکە یازدەکەی ئەوها دەنووسم. ئەو جارەی دەبی ئاگام لەو یەکەی بی کۆی بکەمەوە لەگەڵ خانەی سەدان. 2 خانەی سەدانە، 7 خانەی سەدانە، یەکیش خانەی سەدانە. 2 کۆ 7 9، 9 کۆ 1 10، 10 کۆ ئەو یەکەی ئێرە 11. ئەو جا یازدەکەی ئێستا دەنووسم. کاتە ئەوها 1117 زۆر نێزیکە لە 1100. کاتە زۆر زۆر باشە وەڵامەکەم. ئەوەش تەواو. بێمە لای پرسیاری 11. ژمارەی نادیار بنووسە. لێرە زۆر زۆر ئەو پرسیارە گرنگە، زۆریش ئاسانە. لێرە ئەمن ئەنجامەکەم هەیە، بەڵام لێرە ژمارەکەیە دەبی بنووسم. خانە یەکان کۆ دەکەمەوە. 0 کۆ 0، لێرەش ژمارەکەی خانە یەکانی دەبی چەند بی هەتا ئەنجامەکەی بکاتە 2. دیارە ژمارەکە خانە یەکانی دووە، لەبەر هەندێ ئەنجامەکەی بوویتە 2. کەواتە خانە یەکانی دووە. ئێستا خانەی دەیانی 3 کۆ ژمارەک کۆ 5 بووە بە 8. واتە خانەی دەیانی ئەو ژمارەی سفرە، چونکە 3 کۆ 5. هەر بە خۆی دەکاتە هەشت، کەواتە لێرە هیچ نییە سفرە. ئەوجارەی دوو کۆ ژمارەک لێرە نازانم چەندە و کۆ ژمارەک لێرە نازانم چەندە بوویتە دوو. لێرە دەزانم چەندە ببورن لێرە هیچم نییە. کەواتە تەنیا ئەو دووە لەگەڵ ژمارەک لێرە هەر بوویتەوە دوو، کەواتە لێرە ئەمن هیچ سفرم هەیە. کەواتە ئێرە تەنیا ژمارە دوو بوو. ئێرە تەنیا ژمارە دووە. ژمارەکە دووە. ئەوجە ئێستا با کۆیان بکەمەوە بزانم ڕاستە یان نا. سفر سفر کۆ دوو کۆ سفر هەر دوو. سێ کۆ پێنج کۆ سفر لێرە هەر هەشت. ئەوجا دوو لێرە لێرە هیچم نییە لێرەش هیچم نییە کەواتە هەر دوو. ئەوها ئەو ژمارەی ئێرە تەنیا دووە چونکە 230 لەگەڵ پەنجای دەبیتە 280، لێرەش 282ە، واتە ئێرە هەر تەنیا ببورن ئێرە هەر تەنیا دووە هیچی دیکە نیە. بەخۆی دەبوایە لێرە تۆزێک ژمارەکی دوو ڕەنووسی بنووسن هەتا باشتر بە تەنیا دوویان نەنووسیبا تۆزێک زەحمەتیان کردیە لۆ خوێندکاران بەڵام خوێندکاری ژیر ئەتوو چ بکە تەمەشای با تۆزێک ئەوانە بسڕمەوە تا ئیشەکە ئاسان بێ ئەتوو تەمەشای ئەو ژمارەی بکە 230 کە کۆی دەکەیەوە لەگەڵ پەنجای دەبیتە 280 ئەوەش 282ە کەواتە ئێرە تەنیا دووە تەنیا ژمارە دوومان هەیە. پرسیاری 12 حەسەن 36,500 دیناری عێراقی دا بە بایسکلێک و 28,800 دیناری دا بە جل و بەرگی وەرزشی. ئایا حەسەن چەند دیناری داوە؟ چەند دیناری داوە بە هەمووی واتە دوو ژمارەکان کۆ دەکەینەوە. 36,500ی دەنووسین خانە بە خانە و 27,800یش لەگەڵی دەنووسین. ئێستا خانەکان کۆ دەکەمەوە. سفر کۆ سفر هەر سفر لێرە دەنووسم. دیسان سفر کۆ سفر ئەویش هەر سفر لێرە دەنووسم. ئەو جارەی پێنج کۆ هەشت یەکسانە بە 13. سێزدەش واتە سێ لەگەڵ یەک. بەڵام نابی لێرە بنووسم، سێیەکەی دەنووسم، یەکەکەی دەینم لێرە لە خانەی هەزاران دادەنێم. ئەوجە ئێستا یەک کۆ شەش حەفت. حەفت کۆ حەفت 14. چاردەکەی هەمووی نانووسم، چارەکەی لێرە دەنووسم، یەکەکەی چاردەی دەچم لێرە دادەنێم. ئێستا یەک کۆ سێ چوار. چاریش کۆ دوو یەکسانە بە شەش. ژمارەکە بووە چەند؟ بووە 64,300 دیناری خەرج کردیە. 64,300. ئەگەر خانەکان ئەوها لە ژێر یەک دانەی ڕەنگە ئاسان بی کۆکردنەوە و لێ دەرکردن. پرسیاری 13 هەڵە لە کوێیە؟ سازان 112 لاپەڕەی لە کتێبی چیڕۆک خوێندەوە. لە پاشان 17 لاپەڕەی تری خوێندەوە. سازان لاپەڕەکانی کۆ کردنەوە و وتی 282 لاپەڕەیە. هەڵەی سازان لە کوێدایە؟ سازان دەبوایە خەمڵاندنەکی بکا، ژمارەکان نزیک کاتەوە، 112ی بکاتە 100 بۆ وێنە و حەڤدەش بکاتە 10. ئەوجە لە کاتی کۆکردنەوەی 110 دەکاتە 110. ناکاتە 282. کەواتە هەڵەی کردیە، بزانین هەڵەکە لە چێندەرە؟ لە کاتی نووسینی 112 زۆر زۆر باشە، بەڵام لە کاتی نووسینی 17 112 ی دەبی ئەوها بنووسم ئەمن 112 17، چونکە خانەی یەکان دەبی ئەمن لە ژێر خانەی یەکان دانێم، دەبی ئەوها بینووسم، نابی خانەی سەدان لەگەڵ خانەی دەیان تێکەڵ کەم. کەواتە هەمیشە لای ڕاست دەبی چاکەم، لای چەپ کێشە نییە، لێرە لای چەپی چاک کردیە سازان هەڵەیە. ئەوجە ئێستا کۆیان دەکەینەوە خانەی یەکان و خانەی یەکان کۆ دەکەینەوە، دوو و حەفت یەکسانە بە نۆ. ئەوجە دەیانەکەی کۆ دەکەمەوە، یەک و یەک یەکسانە بە دوو. ئەوجا خانەی سەدان کۆ دەکەمەوە، 129. کەواتە خانەی دەیان لەگەڵ خانەی دەیان، خانەی یەکان لەگەڵ خانەی یەکان، خانەی سەدان لەگەڵ خانەی سەدان. ئەنجامەکە یەکسانە بە 129. 282 هەڵەیە چونکە دانانەکە هەڵەیە. خانەی یەکانی لە ژێر خانەی دەیان نووسیە. ئەوە نابی. سازان خانەی یەکان وەکو دەبینن هەفتەکەیە، هەفتەکە خانەی یەکانە لە ژێر خانەی دەیانی نووسیە. هەفتەکە دەبی لە ژێر دووەکەی بنووسرێ. ئەوها. هەفتەکە خانەی یەکانە لە ژێر خانەی یەکان. یەکەکە خانەی دەیانە لە ژێر خانەی دەیان. ئەوەیە ئەوجە کۆ دەکەینەوە. لەبەر هەندێ ئەو کۆکردنەوە هەڵەیە. ئێستا هەڵبژاردن لە هەمە جۆر ئەو سێ ژمارانە کۆ بکەمەوە. خانە یەکان یەکان یەکان. هەشت کۆ دوو دە، دە کۆ شەش 16. شازدەکەی دەنووسم لێرە، پاشان ئەو یەکەش کۆ دەکەمەوە لەگەڵ خانەی دەیان. ئێستا شەش کۆ چار دە، کۆ سێ 13، کۆ یەک 14. ئەوجە ئێستا ئەو یەکەی لا دەبەم، دەنووسم 14 لە جیاتی 14. کردیە 146. کامە ڕاستە؟ 146. ئەوانی دی هەڵەنە. لێرە لاپەڕە 25یش تەواو بوو، لاپەڕە 24یش تەواو بوو. دێمە کۆتایی ئەو وانەیە. هەتا وانەیەکی نوێ، هەر بژی.